ڕاگەیەندراوە بە بەڕێوبەری ناوەندەکانی خوێندن کە هاوکاری مامۆستایان بکەن تاوەکو ئەو دۆخە داراییە خراپە تێپەڕێنین و بارودۆخ ئاساییە بێتەوە، بۆیە ئێمە کامل سەڵاحیەتمان ناوە بە بەڕێوبەری ناوەندەکانی خوێندن چۆن ئەگونجێ بۆ مامۆستا هاوکاری بێت تاوەکو خوێندکاران بێبەش نەبن لە خوێندن. سڵاوی خواتان لێبێ ئەم کاتەتان باش دیارە ئەمڕۆ یەکەم ڕۆژی دەستپێکی ساڵی نوێی خوێندن بوو و لە سەرتاسەری هەرێمی کوردستان زەنگی ساڵی نوێی خوێندن لێدرا بەرەبەیانی ئەمڕۆ و لە شاری سلێمانیش بە هەمان شێوە زەنگی ساڵی نوێی خوێندن لێدرا دیارە سەرڕای ئەو ئاڵنگاریانەی کە هەیە بەڵام ئەمساڵ لە کاتی خۆیدا زەنگی ساڵی نوێی خوێندن لێدراوە و ینی مامۆستایان و قوتابیان ئەمڕۆ گەڕانەوە نێو هۆڵەکانی خوێندن جا بۆ زانیاری زیاتر لەسەر دەستپێکردنی پرۆسەی خوێندن و ئەو ئامادەکاریانی کە کراوە لە قوتابخانەکان دەچمە لای بەڕێز مامۆستا بەناز ڕەمەزان. تەواوە سەبارەت بە دەستپێکردنەوەی پرۆسەی خوێندن مامۆستا ئەو ئامادەکاریانی کە پێویستن کراون و بە نمونە مامۆستایان قوتابخانەکان هەمووی ئامادەن بۆ دەستپێکردنی ساڵی نوێی خوێندن؟ بەڵێ سەرەتا بەخێر بێن پیرۆزبایی لە سەرجەم خوێندکاران و مامۆستایان و فەرمانبەران و سەرجەم کادرە پەروەردەییەکان ئەکەم لە سنووری بەڕێوەبەرایەتیمان پاشان لە هی کوردستان ئەکەم ئەمڕۆ بە بڕیاری وەزارەتی پەروەردە 21 ی نۆ یەکەم زەنگی ساڵی نوێی خوێندن سەعات هەشتی بەیانی لە خوێندنگای مەڵکەنی لەسەر ئاستی پارێزگای سلێمانی لێدرا. ئێمە وەکو بەڕێوەبەرایەتی پەروەردەی ڕۆژئاوا لە ماوەی چەند مانگی ڕابردووە سەرجەم ئەو ئیش و کارانەی کە پێویستە بۆ دەستپێکی ساڵی نوێی خوێندن هەموویان کران، هەموویان تەواو بوون وەک ڕێکخستنەوەی میلاک، دابەشکردنی خوێندکاران بەسەر ناوەندەکانی خوێندنا، نۆژەنکردنەوەی بەشێک لە ناوەندەکانی خوێندن، دابینکردنی پێداویستی بۆ ناوەندەکانی خوێندن، دابەشکردنی کتێب بەسەر خوێندکارانا بەپێی ژمارەی خوێندکاران، چونکوم ئەمساڵ کۆمەڵێک بابەت گۆڕابوو لە پڕۆگرامەکانی وەزارەتی پەروەردە. هەموو ئیش و کارەکان لە ئێستایا 100% تەواو بووە و چاوەڕێی دەستپێکی ساڵی نوێی خوێندنین و کە ئەمڕۆ یەکەم ڕۆژ بووە و دەرگای ناوەندەکان بەڕووی خوێندکارانا کراونەتەوە. سەبارەت بە گرفتی ئەو قوتابخانانەی کە نۆژەن نەکرابوونەوە، چەند قوتابخانە پێویستی بە نۆژەنکردنەوە هەیە، چەند قوتابخانە پێویستەکە کە دروست بکرێ سێ پۆلی دوو پۆلی تێدایە؟ ئێمە لە سنووری کانی گۆمە یەک خوێندنگامان هەیە سێ دەوامییە کە زۆر لەوێ زۆر زەروورین بۆ خوێندنگایەک دروست بکرێ زۆر بە خێرایی کە ئێمە چاوەڕوانمانە کرد لەم ساڵە هیچ نەبێ لە ڕێگەی سەرمایەدارێکەوە یاخو لە لایەن خێرخوازێکەوە بتوانین خوێندنگایەک لەو سنوورە دروست بکرێ بەڵام بەداخەوە تا ئێستا لەو سنوورە 1800 خوێندکار لە یەک خوێندنگایان و سێ دەوامە کە زەختێک و لۆدێکی زۆر لەسەر بەڕێوەبەرایەتیمان هەیە بەڵام بە ڕێژەیەکی باش خوێندنگاکانی تر ژمارەی خوێندکار بەسەر ناوەندەکانی خوێندنا دابەش بووە ڕاستە هەڵئاوسانی خوێندکار هەیە لە پۆلەکانا بەڵام ئەوە نییە خوێندکار بێبەش بکرێ بەهۆی نەبوونی خوێندنگاوە ئەگەر باسی دروستکردنی خوێندنگا بکەی بە دڵنیاییەوە سنووری ئێمە زۆر زۆر فراوانە بۆ ئەمساڵی خوێندن 166 160 168 هەزار خوێندکارمان ئەچێتەوە ناوەندەکانی خوێندن کەسرێکیشە ینی بزەبت کەسرەکە نازانم ئەمە گەر دابەشیکەی بەسەر 420 خوێندنگایە کە هەندێکیان لەوانەیە لە سەنتەری شارا بن خوێندکارمان کەمە بەڵام لە دەوروبەری شار و لە دەرەوەی شار خوێندکارمان زۆر و خوێندنگامان کەمە بۆیە پێویستمان بە ژمارەیەکی زۆر خوێندنگا هەیە لە دەرەوەی شار دروست بکرێت لە دەوروبەری شار دروست بکرێت بەڵام لە سەنتەری شار و کێشەیەمان نییە بە عەکسەوە لە سەنتەری شار ژمارەی کەمی خوێندکارمان هەیە ژمارەی کەمی خوێندکار و زۆری مامۆستامان هەیە. هەر پۆلێکە چەند قوتابی هەیە بنمونە لە قوتابخانەکان ئەگاتە سەر و 30 و 35 و 40؟ دابەشکردنی خوێندکاران بەپێی سنووری قانونی 25 ە. 25 تا 28 تا لەوە زیاتر نییە لە ڕووی ستانداردەوە لە 25 تەلەبە نابێت زیاتر لە خوێندنگایەکا بێ و ناشبێ لە 19 بۆ 18 کەمتر بێ بەڵام ئێمە خوێندنگامان هەیە بەهۆی ئەوەی کە زۆر زۆر قەرەباڵخە هەندێک خوێندنگاشمان هەیە تەڵەبی زۆر زۆر لەسەرە ژمارەی خوێندکار گەیشتۆتە 35 40 هەتا خوێندنگای نمونەیەکانمان گەشتۆتە 40 لەبەرەوەی تەڵەبە و خواستێکی زۆری لەسەرە خوێندنگا ئینگلیزیەکانمان بە هەر بە هەمان شێوە تەڵەبە و خواستی زۆر لەسەرە بەهۆی ئەو قەیرانە داراییەوە خوێندکارانەی لە خوێندنگا ئەهلیەکانەوە ئەگەڕێنەوانێ یەنە خوێندنگاکانی خۆمان کە حکومین ئەوانە زەختمان زۆر زۆر لەسەرە بەڵام لە هەر سەنتەری شار خوێندنگامان هەیە 18 تەلەبەی تیایە لە ناو شارا یانی ئەو زەخت و لۆدە زۆرەمان لەسەر نییە بە تایبەتی لە یەک بۆ شەشەکان لەگەڵ حەوت بۆ نۆکان بەڵام ئەوەی زۆر زەخت و لۆدە لە ئێمە لە سەنتەری شار ئامادەییەکانە بە تایبەتی ئەو ئامادەیانەی کە زۆر تەڵەب و خواستی کەسوکاری خوێندکار و خوێندکاری لەسەرە بەڵام لە دەرەوەی شار بە عام زەختێکی زۆرمان لەسەر ژمارەی تەلەبە و مامۆستا لەسەرە. مامۆستا سەبارەت بە با بڵێین بڕیارێک هەیە یان قسەیەک هەیە کراوە لەسەر ئەوەی کە خوێندن ئەمساڵ تۆزێک بە تەناوب بێ یانی مامۆستاکان جەدوەلەکانیان بۆ کەم بکرێتەوە لەبەر ئەم وەزعی و دۆخی مووچەی هەموو هاوکارییەک ڕاگەیەندراوە بە بەڕێوبەری ناوەندەکانی خوێندن کە هاوکاری مامۆستایان بکەن تاوەکو ئەو دۆخە داراییە خراپە تێپەڕێنین و بارودۆخ ئاساییە بێتەوە بۆیە ئێمە کامل سەڵاحیەتمان ناوە بە بەڕێوبەری ناوەندەکانی خوێندن چۆن ئەگونجێ بۆ مامۆستا هاوکاری بێت تاوەکو خوێندکاران بێبەش نەبن لە خوێندن. ئەوانی دەرەوەی شارن تۆزە لەسەر ئەوان قورسترە هاتوچۆکە و ئەوانە کە. ئەوان تۆزە گرفتی ئەوان قورسترە لەوانەیە هاوکاریەکە بۆ ئەوان تۆزێک کەمتر بێت چکە مامۆستا 25 بە شەوانەی. بەشەوانەی هەیە، هەیە 27 بەشەوانەی هەیە، 26 بەشەوانەی هەیە، لەوانەیە قورستر بێ، بەڵام بەڕێوەبەری ناوەندەکانی خوێندن ڕاسپێراون بە چ میکانیزمێ هاوکاریان بکەن. سەرچاوە.